یەڵە لە دۆڵی ئاکۆیانم لە سنووری قەزای ڕواندز. ئەوەی ئەمڕۆ کە لێرە ئەمەوێ نیشانتان بدەم، یەکێک لەو شوانکارانی کە لێرە کاری شوانی دەکەن، دیارە ئەمڕۆ بەیەکەوە هاتوون و لێرە چاویان بە باڵندەیەکی فلامینگۆ کەوتو. ئەگەر هاوکارم دیمەنەکانتان نیشان بدات، ئەڕۆمە لاشیان، قسەیان لەگەڵەکەم. کاک شێران، سڵاوت لێبێ، بۆم باس کە چۆن بۆ ئەم باڵندێت دۆزیەوە؟ سپاس، سەلامەت، بەخێر بێی سەرچاوە. کاک وەڵای قوربان، وە لەکن سێرەکان بوو لێرانە لە ئەویش دیارە بەستە زمانی نزام بە کەش و هەوای نا لەبار بەوانە لێ شێوایە لە تڕەوەی خۆدا بڕایە لێرە هەیە بەستە زمانی، دیارە برینداری شێزە، ئەنەوێ چارەسەری بکەین تا خوا تەسمیلی چێ بکەین. باشە. واتە چەند دەبێت لێرە دۆزیوتانەوە؟ وەڵای ڕەنگە نیو ساعت ساریگەک لەو دەورانەی بەرێرێ. وەڵا. باشە، برینداریەکەی با بڵێین قورسە؟ ئەوەی وەڵای پێم وابی بەو شێوەی قورس نییە، دیارە هەر بە پێوانە بەس نەتوانی زۆر بفرێت، دەنا دیارە زۆر قورس نییە برینداریەکەی. ئەوە جۆرە باڵندەیەکی دەگمەنە لێرە، بە تەنیا بوو، با بڵێین ڕەوەکەی خۆی لەگەڵی نەبوون؟ نەوەڵای ئەوە هەر بە تەنیا بوو کاک سامان، ڕەنگە لە ڕەوەکەی داڕابێت، جا بەهۆی برینداریەکەی یا بەهۆی کەش و هەوایە لە کەش و هەواش نا لەبەر لە ڕەوەی داڕا، بەس پێم وابێ هەر لە برینداریەکەی بەجێ مایە لە ڕەوەی خۆی وەڵا. باش، ئێستا بەتەمان چی بکەن؟ وەڵای ئەنەوێ لایەنێکی پەیوەندیدارێ، جا لای ڤێتەرنەری بی یا ژینگە بی، ئەوانە تەسمیل لێکی بکەین و چارەسەری بکا و ئینشاڵا چاک بیتەوە. بڕیار بەتەمای ئەوەن کە ئیشاڵا تەندروستی باش بوو هەر بەڕەلای ئەکەن، یاخود نیازی ئەوتان هەیە بەخێوی بکەن لە ماڵەوە؟ چۆن تەحامول لەگەڵەکەن؟ ئینشاڵا ئەگەر یعنی چارەسەر بکرێ و عیلاج بکرێ، ئینشاڵا ئەیگێرن و ناو سروشت و بەڕەلایەکەین و ئینشاڵا بگاتەوە ڕەوی خۆ، بە هیوای ئەوەی بگاتەوە ناو ڕەوی خۆ بکۆزێتی خۆ ئینشاڵا. دەست خۆش، ئیجازە.